بە سەرپەرشتی ئەنجومی بانگواز و بەڕێوەردی کۆمەڵی ئیسلامی کۆمەڵەیەکی گرنگ ئەنجام درا لەگەڵ بەرپرسی ئەنجومەنە بارگەدارەکانی کۆمەڵی ئیسلامی لە سەرانسەری هەرێمی کوردستان. تیایدا لەم کۆمەڵەوە بازە بارودۆخی هەرێمی کوردستان و ئۆرگانەکانی کۆمەڵی ئیسلامی و هەنگاوەکانی کۆمەڵی ئیسلامی بۆ داهاتوو بە تایبەتی بەرەو کۆنگری چوارەم کە هەنگاوانێ. پاشان هەر لە کۆبوونەوەکە گوێ لە ڕاو بۆ چوون و پێشنیاری سەرجەم ئەنجومەنە بەرپرسی ئەنجومەنە بەڕێزەکان ژیران کە پێشنیاری زۆر گرنگیان کرد بۆ داهاتی کۆمەڵی ئیسلامی و کارەکاریان لە کۆتاییشدا وەکو ڕێزێنانێک لە بەرامبەر ئەو هەموو ماندوو بوون و ئەرکەی کە تا ئێستا و بەتایبەتی ئەم 4 ساڵی ڕابردوو لەسەر بەرپرسی ئەنجومەنە بارگەدارەکان هەبووە، ئەنجومەنی بانگواز و بەڕێوەبردن پێی باش بوو ڕێزلێنانێک ببەخشێ بە بەڕێزیان کە جێگەی تەقدیری گەورەن لای کۆمەڵی ئیسلامی و هەروەها بۆ خۆشیان و بۆ هەموو ئەو براوپوشکە بەڕێزانی کە هاوکاریان بوون لە کاروبارەکانی ئەنجومەن و بەڕێوەبردنی ئەنجومەنەکان لە سنوورەکانی خۆیان. و ئەلحەمدوللا کۆبوونەوەیەکی زۆر سەرکەوتوو بوو و هەموو لایەک دڵخۆش بین بۆ کۆبوونەوەی.